وەرزەیدا کە ئێستا مەرە و سەرما دەڕوا ئەوە قاز و مراوی بەڕاستی زۆر خۆشە. بەرهەمی کوردی لێە قەل قاز مراوی خەڵک لە هەموو شوێنێک ڕابۆیە بە بەراورد بە پار و بە پێرار سعرەکانیان تۆزێک بەرز بۆتەوە. فەسڵەکەی دنیاوا بەر و ساردیە ڕاو سادی گردە و سستانە خەڵک خواستی لەسەر خواردنی گۆشتی قەل و قاز و مراوی و کەڵەشێر و مریشکی کوردی زیاترە بێت. وەرزەیدا کە ئێستا مەرە و سەرما دەڕوا ئەوە قاز و مراوی بەڕاستی زۆر خۆشە. ئەوجا قاز سفەتە چی هەیە و وەسفکردنی قازی گۆشتاوەکەی بخێ نامژەمی دەش توێکڵێکی تەنێکی دەبەستێ وەکو گۆشتی مریش کوشتیکە نییە ببێتە ڕۆن کەمەکی دەبەستێ گۆشتاوەکەی لە گۆشتەکەی خۆشترە لە کاتی زستاندا گۆشتاوەکەی خۆشە بۆ نوشتی نییە بە تامە بە لەزەتە جاگەر بێت و بەزانایش لێ بندرێ گۆشتاوەکەی هەندێک پیازوو لە پەی لەگەڵ تێ بکرێ بەڕاستی هەتا بڵێ بە لەزەتە کابانیش دەوردەبینێ کابانەکانی مە بەناو باگر. ئەو مەیدانە خۆی لە خۆیدا بەرهەمی کوردی لێە قەل قاز مراوی خەڵک لە هەموو شوێنێک ڕابۆیە بە تایبەتی جومعان ڕۆژی جومعان زۆر خەڵەباڵقا لە گوندەکان لە زۆر شوێن ڕابۆیە. ئێمەش بەرهەمی کوردی نەبێ نایکڕین بەرهەمی هۆڵندی خەلی هۆڵندی ئەوی لەسەر خواستی کڕیارانە کرد داوایکە. بەراورد بە پار و بە پێرار سعرەکانیان تۆزێک بەرز بۆتەوە لەبەر هەمیش بەهۆی گرانی علەف و گرانی گەنم و ئەو علەفەکان بۆیە سعرەکانیان بەرز بۆتەوە و بەس خواستی زۆری لەسەرێ بە تایبەتی قاز و قەل و بە تایبەتتر لە هەمان قاز خواستشی زۆری لەسەرە و سعرەکەشی بەرز بۆتەوە. خۆم لە سلێمانی دووگانم هەیە چەند وەختێکی زۆرە چەند ساڵێکە 3-4 ساڵە بێت هەمووشۆی ئێرە ئاگەم و لێرە قەل و قاسەکڕم شتەکانیان جوان و شتەکانیان باشن بۆیە من وە خۆم لێەوە دێم. لە ئێستاە فەسڵەکەی دنیاوا بەر و ساردیە ڕاو سادی گردە و سستانە خەڵک خواستی لەسەر خواردنی گۆشتی قەل و قاز و مراوی و کەڵەشێر و مریشکی کوردی زیاترە بێت. لە ئێستاە نرخەکەی بەرز بۆتەوانێ و لە ئێستاە چیلۆیە قاز لە 9,000ەوە هەیە هەتا 10,000 و 11,000 چیلۆیە قەلی نێریش لە ئێستاە چیلۆی بە 15,000 و 18,000 و 7,000 و بەپێی گەورە بچووکی و کوردی و کەشاوەرزی و ئەمانە فەرقەکات. سعری ڕۆژ بە ڕۆژە ئێستا ماوەکانی کە چولێ بە 13,000 بوو بە جوملە ئێستا بە جوملە 19,000 دەکات لە سلێمانی چولێ بە 25,000 واڵێن من نازانم. خەڵک زیاتر خواستی لەسەر قەلی سوورە بەڵام کەسێک قەل خۆربێ قەلی ڕەش بە قەوەترە کابراگەر میوانی هەبێ بیە میوانەکان تێبڕێنە قەلێکی ڕەشیان بۆ بکرێ هەموو تێدەپەڕێ بەس سوورەکە تا بی خۆی زیاتر دڵە بابێ.